ناوی خوای بخشنده مهربان سلطان لبیت برزان پارلمان عراق تمنی اندامانی انجمنی کمیسیارانی کمیسیون هەڵبژاردنەکانی عراقی بۆ ماوەی شەش مانگ درێژ کردەوە ئەمڕۆ بۆی بتوانن ئەنجامی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان هەروەها هەڵبژاردنی پەرلەمانی کوردستانیش کوا بڕیارە ساڵی داهاتوو بەڕێوە بچێت بەڕێوە ببن لە بەرنامەی ئەمڕۆ قسەرە سەرەوە دەکەین ئایا دوای درێژکردنەوەی تەمەنی کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عێراق ئایا هەڵبژاردنی پەرلەمانی کوردستان لە ساڵی داهاتوودا دەکرێت و ئەگەر هەڵبژاردنەکە نەکرێت چی ڕوودەدات هەندێک سیناریۆ باس لە بڕیارەکانی دادگای فیدراڵی دەکەن لەبارەی هەڵوەشانەوەی حکومەت سەرۆکایەتی هەرێ هەروەها باز لە پرسی موچەش دەکەین کە ئەمڕۆ سودانی وەڵامی نامەیەکی فراکسیۆنی کوردستانەکانیدا بۆ ئامادەی خۆی دەربڕی بوو بۆەوەی کە موچە ڕاستەوخۆ دابەش کەم بەڵام بەمەرجێ حکومەتی هەرێم داتای موچە خۆرانیان پێبدات و قسەرەسەر ئەو سخاڵانیش دەکەین کە سەرەسەر یاسای هەڵبژاردنی پەرلەمانی کوردستان لە دادگای فیدراڵی بوونیان هەیە لەگەڵ یەک لە بەڕێزان چۆمان محەممەد ڕێفەری ژووری یاسایی بزوتنەوەی گۆڕان هەروەها دکتۆر بێستوون حەمە ساڵح بەرپرسی مەکتەبی هەڵبژاردن و ئاماری کۆمەڵی دادگری سەرەسەر ئەم پرسانەکەی سوپاسی ئامادەبوونتان کاک دکتۆر بەخێرمێک لە بەرەستانەوە دەست پێکەین سەبارەت بە درێژکردنەوەی تەمەنی ئەندومەنی کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عێراق لەمپەرێکی دیکە لەبەردەم هەڵبژاردنی پەرلەمانی کوردستان لاچوو بناوی خوای بەخشندەی مێرەبان سڵاو بۆ بەڕێست و بۆ هاوکارانی بەڕێز و سڵاو بۆ بینەرانی بەڕێزی کەناڵی ئاسمانی پەیام دیارە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان بووەتە ئەگەرێکی حتمی ئیلا بێ بکرێت چونکە لە هەرێمی کوردستان هەموو دامەزراوەکان ئێستا لە بۆشایی یاسایی ئاژین ماوەی یاساییان بەسەر چووە ئەبێ لە هەموو لایەکمان بڕامان بەو حاڵەتە هەبێ کە ئەگەر بمانەوێت هەڵبژێ کوردستان ئیستیقرارێت بخۆی ببینە پێویستە هەڵبژاردن کورد زیاتر متەحەمیز بێ لەسەر ئەوەی کەم هەڵبژاردنە بکرێ بەڵێ یەکێک لەو بیانوانەی هێنرایەوە کە هەندێک کەس خوازیار بوو کە هەڵبژاردن دواخاوەکەوە کارەکەیەوە بوو کە کۆمیسیۆن ماوەی یاسایی بەسەرچێەوە ئەو ئەگەرەش نەما و ئەو ئەگەرەش جارێکی تر دووبارە نابێتەوە چونکە ئەمڕۆ پەرلەمانی عێراق شەش مانگی زیاتری دا بە کۆمیسیۆن چونکە کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عێراق نەک تەنیا پەرلەمانی کوردستان یاسا هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانیشی لە پێش بوو چونکە ئێمە هەموومانە زانین هەژدەی مانگ هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانە کرێ ئەمە هەژدەی مانگە هەژدەی دوانزە کە شەشی یەک کۆمیسیۆن کۆتا ڕۆژێتی حەوتی یەک بەسەرچێ لەم ماوەیە تا سکاڵایەک لایە بێتەوە تا تەواوی ئەنجامەکان قسەی لەسەرەکرێ و تاوتوێ کرێ پاشان ئەنجامی کۆتایی ڕاگەێنێتە بێگومان کۆمیسیۆن پێویستی بە کاتێک کە بوو بۆ ئەوی کە زیاتری بوێ بۆ ئەوی کە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان تەواوکە لەگەڵیشی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان کە کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنی و هەڵبژاردنەکانی عێراق لەو جەدوە لە زەمەنی کە بڵاوی کردوێتەوە خشتەی کاری خۆی بیتاب کۆ 23 دووی 2023 داناوە و 24 و 25شی داناوە بۆ ئەوەی کە هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستان بەڕێوە ئەبا ئامادەکاریی کردووە ئامادەکاری کۆمیسیۆن بەڵێ کۆمیسیۆن تەواوی ئامە بەڵێ خشتەی زەمەنی ڕاگەیاندووە بە پێو خشتە زەمەنی کارەکە ئێستا بۆ نمونە ئەو لە هەژدەی یانزەوە ڕایگەیاندۆ کە هەژدەی یانزە قوارەکان تۆمار بکرێن ئەو قوارانەی کە لە هەرێمی کوردستان بەڕسمی تۆمارن لە کۆمیسیۆنی باڵای سەربەخۆی عێراق ڕایگەیان کە 38 قوارە لە هەرێمی کوردستان تۆمارن و چەند ڕۆژی داهاتوو دروست وابزان 26 یانزەیە کۆمیسیۆن دەرگایە کاتەوە بۆ ئەو قوارانەی کە خوازیارن بۆ پەرلەمانی کوردستان خۆیان بەشداری بکەن خۆیان تۆمار بکەن یعنی ئەوەی کە تۆمارنی خۆی تۆمارکە پاشەوە قۆناغی داهاتوو دواتری بە چەند هەفتەیە هەفتەیەک یان دەڕۆژ دوای ئەوە داوای لیستی کاندیدانەکە و ئێستا خۆمومانەزانین دوو قۆناغی بەڕێ کرد کە قۆناغی نوێکردنەوەی تۆماری بایۆمتری دەنگدەران بوو بۆ هەمووان و 20 ڕۆژیشی دانا بۆ ئەوەی کە لە دایکوانی 2006 تاوکو 24 دووی 2006 لە دایک بێ بۆ هەبوو خۆی تۆمار کات وە بتوارێت دەنگ بدات باش ئەو شەش مانگی کە درێژ کراوەتەوە تەمەنی کۆمیسیۆنی عێراق بەشی ئەوە دەکات هەڵبژاردنی پەرلەمانی کوردستانیش بەڕێوە بەرێ بەدڵنیایی بەشی ئەوە کات چونکە کۆمیسیۆن لە حەوتی یەک تاوەکو حەوتی حەوتی بۆ درێژ کراوەتەوە یعنی شەش مانگ دوای بەسەرچۆری تەمەنی نەک شەش مانگ لە ئێستاەوە ئەوەی کە من یعنی بەرچاوم کەوت
ئەم شەژمانە بە دڵنیایە و فریایەوە کە هەڵبژارنێکی تەواو بەڕێوە بات و ئەو هەڵبژاردنە کە ئێمە هەمانەت ئەو ڕاستەوخۆ دوو مانگ و حەو ڕۆژ دوای هەڵبژارنی ئەنجومەنی پارێزەکە هەڵبژارنی عێرا کوردستان بەڕێوە بە کە دوو مانگ لە تەمەنی بەسەرەچێت. بڕێستکردنەوەی یاسایمان بۆ کیل بۆ ئەم پرۆژە بڵێن هەمواری یاسای کۆمیسیۆن کامڕۆ لە پەرلەمانی عێراق کراوە. بە دیاریکراوی چی لە خۆ دەگرێت و پێشتر ئەمە ڕوویداوە تەمەنی کۆمیسیۆن لە عێراق درێژ بکرێتەوە؟ بەڵێ سەرەتا بە ناوی خوا سوپاس بۆ پەیامی ئازیز و ڕێز و فەرمەت بۆ جەنابی کەناڵەکەتان لە ڕاستیە ئەوەی کە ئەمڕۆ ڕوویا ئەنجومی نوێنەرانی عێراق هەمواری یاسای کۆمیسیۆنی عێراقی کردوتەوە بەوەی کە تەمەنی ویلایەتەکەی ویلایەتی ئەوەی کە هەمواری ئەوی کردوکردوێتی بە 54 مان لەو کاتێککە لە یەکی حوتی 2020ەوە بۆ ئەوی ئۆتۆماتیکی شەش مانگ بچێتە سەر ویلایەتەکەیان یعنی بە ئەوەی کە شەش مانگ بدرێتەوە بەم ئەنجومەنی کۆمیسیارانەی عێراق لە ڕاستی ئەمە حەقەتێکی بوترێت ئامانج لەم هەموارکردنەوە پێدانی تەمدیدە لەبەر چاوی کاڵی هەرێمی کوردستان نەبووە هەدەفی سەرەکی بۆ بەڕێوەچوون و تەواوکردنی پرۆسی هەڵبژاردن بۆ ئەنجومەنی پارێزەکانی خواروی عێراق بۆ محافظاتی غیرمنتەزیمە بالئەقلیم کە واتەواتێکی زۆر زۆر هەیە کە لەبەوەی کە لە هەژدەی دوانزە ئینتخابات ناکرێ و لەوە چێت تاجیل بکرێ بە تایبەتی ئەوە سەدر بایکۆتی کردووە لەوە چێت هەلبوسی بچێتە بەرەکەی و یعنی کۆمەڵی قیلەوقال هەیە لەسەرەوەی لەو تۆقیتانەیە ئینتخابات نەکرێ ئەوە بەرەی شیعی زۆر ئامانجییان بوو زوو بەسوو هەموو لەم پەرە قانونی و ئیداریەکان کۆتایی پێبێنن بۆی هەتی ئەو پاسا و هۆکارانی کە ئەبنە تەداعات بۆ دواخستنی هەڵبژاردنەکە ئەوان کۆتایی پێبێن ئامانجی سەرەکی ئەم پرۆژە یاسای ئەمڕۆ لە پەرلەمانی عێراقاین کرا بەشی زۆری درێژکردنەوەی تەمەنی کۆمیسیۆن بۆ پارێزگاکان بەشی زۆری پەیوەندی بۆ هەیە چونکە جەنابی کەلتۆر فەرمووی ئەم بابەتە تۆ لە هەژدەی دوانزە ئینتخاباتەکەی حوتیەکیش ماوەی یاساییان تەواو بێت لەو فترە زەمەنی کە دیاری کراوە تا عەدوفەرزەکرێ و تا یەکلاییەکرێتە و تاسکاڵا و تا عینەری بۆ مەحکەمەی ئیتیحادی و تایەتە و ئەمانە میکانیزمێکن کاتی ئەوێ منە محتەمە لە پێشبینی کراوە لە حوتی یەکا تاوانەر بێ ئەمە پێویستی بەوە هەبوو وی ئامانجە سەرەکیەکە بۆ ئامانجی دووەم بۆ ئەوە ئێمە لە هەرێمی کوردستانە معلومە لای بەڕست و لای بینەرانیش ئێمە کۆمیسیۆنمان نەماوە سفەتلێکی یەکجار زۆرە ویلایەتی یانداوەبێگومان پەرلەمانەکەشمان ئەوە بۆ دەردا ڕۆشتووە کە ڕۆشتووە بە هەموو پێوەرە قانونیەکانەوە ەیە کە کۆمیسیۆنەکەی عێراق سەرپەرشتی هەڵبژاردنەکانی هەرێمی کوردستان کە بۆ پەرلەمانی کوردستان ئێ ئەمەش دیسانەوە ڕێگرێکی تر هەبوو بۆەوەی کە تۆ لە حوتی یەکا تەواوی 25 دوشتداناوە بۆ هەڵبژاردن چۆن مەعالەجەی ئەمەکرێ بۆیە ئەم شەژمانە دراوەتەوە بۆەوەی کە ئینتخابات لە هەرێمی کوردستانە بڕوا بڕێوە بەڵام ئەم یاسایی کە ئەمڕۆ لە پەرلەمانی عێراقا دەنگی لە سەدراوە هەموار کراوە دوو گرفتی هەیە دو گرفتی قانونی هەیە حکیمی بەڕێز گریمانی منە المحتەمەلیش ئایا تانی لە نادرێت لە بەردە مەحکەمەی ئیتیحادی ئەم یاسایە بەوەی کە گرفتێکیان ئەوەیە کە ئەم ئێستا کە پەرلەمانی عێراق کۆبوونەوەکانی خۆیەکە فەصلی تەشریعی تەواو بووە لە نۆی 11 فەصلی تەشریعی تەواو بوو خولی یاسادانانی دوو ڕێگەت هەیە تۆ بۆی کۆبوونەکان ئیدامە پێبێ یان ئەوەیە مانگێک بە دەنگدان و ئەوە تەمەنی خولی یاسادانان درێژکەیتەوە یان بە کۆبوونەوەی ئیستیسنایی و کۆبوونەوەی یەک لەسەر پێنجەوەی کە لە دەستورەکە هاتووە لە نیزامی داخلیانە هاتووە داوای کۆبوونەوەی بەپەلە بکرێت ئێمە ئایا ئەم ڕێکارە پەیڕۆ کرا چکە ئەم کۆبوونوانی کە دیاری کرا و ئەو چەندجار خوێندنەوە یەکەمی بۆ کرا ئەوانە لە سەردەمی حەلبوسیە بوو ئەمە نەکرا ئەمە یەکێکە لە گرفتەکان گرفتی دووە گرفتی حەلبوسیە کە بە قەرارێکی مەحکەمەی ئیتیحادی کە لە ئەندامێتی لێوەرگیراوە تۆ لە پۆستەکەی لابراوە ڕاستەوخۆ ئێستا جێگرەکەی مەهامەکانی بەڕێوە بە جێگر کاتێک مەهام بەڕێوە بە ئەرکەکانی سەرۆکی پەرلەمان بەڕێوە بە کە غیاب بێ کە ئامادەی نەبێ نەخۆشە لە سەفەرێکە لە شوێنێکە نەتوانێت بەڵام ئەم حاڵەتی ئەو بۆ خلووە بۆشاییە کە بۆشایی هەبوو واجبە لەسەر پەرلەمانی عێراق لە یەکەم کۆبوونەوەە
سروشی پارلمان هاو بجیره تا هست امش نبو ام دو گرفته لروی خانمی و بزن کبونوی نعسایی نیا اوی امرو کبونوی نعسایی بود یک لسر پینج دوائیان کرده بو بلان دو کبونوی که تر کبونوی نعسایی نبو ام دو گرفته که اما تمناکین ام دو گرفته زق نکریتو با خوناغ کانیداتو تانی لیبدری او برحال او ام قصیه اما بو لرونگ قانونی که باسی تقریبا ایستا اما ظاهرین یک لامپر اساسی کانی انتخابات بو برایوتونی هالبجارنی پرلمانی کوردستان کوتایی هات لامپری دیکاتیه بونا یکی از لامپری دوام که اما رابردوها هاوار من کردو باز کرا و اویش او بوا ام یاسای هالبجارنی که بو پرلمانی کوردستان ارواب برای یاسای جماره یکی تی کاملی دادگری یا گرتو ایما رابردوها پروژه هست من هبوا دوام من کردو گرانکاری و همواری ام یاسای بکری اصلا ایما لیکی سی 2021 که تا که فرکسیون بود که پروژه سی یا پارلمانی کوردستان دیار بخشی نبخشی ایم کردن بخشی کامل کردن بخشی یا گرتونه یکی تی من ملانی کن وای خواست پارلمانکش ماوی تاوو یا سکرش مبار نکرده و دوای او برواره یکی تی نشتمانی کوردستان دو دعوای تو مارک رول محکمه اتحادی لسر یا سی هل بجردن لسر کامل ماده پینج ماده تی تایبد به بازن کن تایبد به کوتا کن تایبد به یعنی کامل پرسن اما لرابردو شاوتو مانا اما لوانيت بيت عرقلا بيوتا بسر ايشاوي بس بو نوزده مانگو بريار نبو كرابو نوزده مانگو نوزده مانگو لناو بو چي بريار ندره لناو سايتكي سايتي محكمة اتحادية وادان راو نوزده مانگو بو اصدار حكم بي بو يعني بو قرار دا دتواني بريار بي بو قرار دان بي براستي لروي قانوني شاو بفي قانوني مرافعات كالمحكمة اتحادية اروا بريار دعوايا كا دياريك راو درتواني قرار توزی قرص لرو قانونی و دوباره تیالتی تو با دادبینی و دوای خیت و آنها، اما قیلو قالو قشتی سیاسی زیادتر حالا گری. آیا بو ام دعوای آوات ازیل کرده با سید وانزا؟ ای زمان چیه لسید وانزا؟ ام دعوای حسن بیه. لهمی گرنتر اگر ام اکری باسی پیش بینه کنی در توانی قرار کب کن. جاری آیا لوانه لسید وانزا قرار داشته؟ گریمانی که لوانی بلند حق قرار که در ناتی هر بیبن هر رایکش مدة بو آوی هنگ پیان وای هال بشار نکه کری بیاست کنه که هنگ پیان وای نه ولله هال بشار نکه نکری کی لو خاله کتیه محکمه اتحادی قرار درکات قرار که بشه کی دو شقی اساسی لوانی بشه کی پیوندی با او همواره بکل 2009 شش کرسی زیاد کرده و با ترکمانکان و با ارمنیکان اما اوی که باز اکریت های سبب به پی همو پیش بینه کن برای اول رواد ام شش کرسی نمینه و هنگام کام رواد برای اوی که بیا بچوار باز نه آیا اگر گریمان محکمه اتحادی قراری که لمس کش نبا که آیا اما نبیت لام پر بوی آیا پارتی موقفی چیه به آیا راضیه بم بابته خوی یکی لر رابر دو آیا یکی لر گرفته سرشکانی رگ نکوتی نیشی تو پارتی آیا انزا کرسی بود سپاس تکم دیمو خدمت قصه زیادیش دکن اگر هم بزرگ نکش نکریتی رو داده که تو ای سرنجی برازد پدر یا سه هال بزرگش که است یکی تی سکالای تو مارکر دو لسر پنج ماده یا سه هال بزرگ ماده یک نوی پانزه بیست دو سی و شش یعنی او یک لابه کرد و یا خود اوی که او دادستان کرد و هکاری اوش که رانگین را چی بو نبی تلم پر لبردم حال بجانی پرلمانی کروسان که حجی بدل نیعیه بی تلم پر بلام ایم بزنین لم پرکان لم پر یک اوی که تو لکروسان هموشتی کت بدز بیو با عرضی خود چوند بیو دزگاه و دامزراد داخل تو کتایی پی بینی جیاواز لوی که به عراق هر بریاری بدره بریاره که پیو پابند بی و مرزن بی اما جیاواز یعنی هم جیاوازی با اشکرا بین ری بانی منه اما لچن روژ رابردو بینی من سروی چی پرلوان عراق کوبونه بای بری وابر محکمه اتحادی کتایی پی ناوی مرش جی خریق بو یعنی سروی چی پرلمان هل بجردید لما اوی چی کم یعنی هفته ای بویا اویل عراق داره چی جیاواز لوی که لکروسان بدل نیای گرفته بی بلام گرفته که با بروای من ناکات اوی که ریگری تواو بکری لوی که هل بجردن بره و نچه با بروای من هر قراری بدری هر شوازی بدری هل بجردن بره و چه بلا میتر هل بجردن که لانه تأثیری لسر بره و چونی هل بجردن که لسر و یک منگی دو نکری بخریت منگی پینزه و باستانش هیه ایما کمیسیون اوی داری کلو بفرمیس اگر کمیسیون طبعا کمیسیونی بالا عراق هل بجردن که عراق به بریاری سر و که به فرمانی هریمی بس سرکاتی هریم او برواره به یک و دراوه او توی تیمن لشش مانگم پیویستم شش مانگم لبیسو پینجی هشتوه
بۆ 25 دوو ڕێگە کاتە 6 مانگ لە 25 هەشت ئەم فەرمانە هەرێمی دەرچوو و کوردستان و عێراق خۆیان ئەم بڕیاریان داوە بۆیە بە بڕای من هەموو ئەو شتانی کە بەڕێوەیە بۆ ئەوەی کە لەم پەر دروستکا لە بەردەم هەڵبژاردن ترسە لە هەڵبژاردن ئەم بەڕێزانە ترسیانە لە هەڵبژاردن من پێم سەیرە بەڵێ ئەم دوو لایەنە ترسیان لە هەڵبژاردنەیە من پێم سەیرە ئەمان خۆیان بە یەکەم و دووەمی کوردستان ئەزانن پێشان وایە هەر یەکەم و دووەمە بنەوە خەریکە زیڕەیان لێ نیشتووە یعنی لە هەڵبژاردە کاکە ئەگەر تۆ یەکەمی حەقیقی و دووەمی حەقیقیت ئەگەر دەنگدەری تۆ حەقیقیە هەموو کوردستان مڵکی تۆیە و خەڵک بەس تۆی ئەوێ ئێبوو لێ ترسی یان کورسیەک زیادەکە یان کورسیەکە ناکەی و هەر یەکەم و دووەمە بیتەوە بەڵام مانە خۆیان ئەزان چیان کێڵاوە چۆنیان هێناوە بە چ جۆرێک گەیشتوونەتە ئەوە بۆیە ترسە لەما بۆیە هەموو گرفتێک دروستکردن لە بەردەم بە هەر پرۆسەیەکا بە تایبەت پرۆسەی هەڵبژاردن دەرخەری ئەوەیە سەلمێنەری ئەوەیە قسەکان کە ئێمە ئایکەین حەجمی یەکێتی حەجمی ئەم دوولایەنە ئەم هەر یەکەیان لەو شوێنە حەجمی حەقیقیەتی کە دەسەڵاتی نییە بۆیە ئەمە گرنگە بە لای ئمە ئیسەبارەت بە کورسی کۆتاکان ئەنی پێشبین دەکەی بە ڕێزشدانی کۆتای تورکمان بەڵێن پێنج کورسی هەیە لەگەڵ دانێکی ژێرمان یعنی نەمێنێ ئێمەمان کۆتایی نەبێ ئێمە کۆمەڵی دادگەری کوردستان لە هەموو هەو کۆبوونەوانی کە بەشدار بووین قسەی ڕسمیمان تیایا کردووە پێمان وا بووە کۆتا لە هەرێمی کوردستان تەمیزێکی ئیجابیە و ئەم تەمیزە ئیجابیە پێویستە ئێمە بیپارێزین بەڵام ئێمە تێبینی جددیمان لەسەر مەوقیفی کۆتاکان نوێنەرایەتی کۆتاکان تێبینی جددیمان لەسەرەوە بۆ کە کۆتاکان نیان توانی بە نوێنەرایەتی حەقیقی خۆیان بکەن بەڕاستی کۆتاکان بەداخەوە چوونە ناو بازنەیەکەوە ئەم بازنەیە لەبەر بەرژەوەندی تایبەتی شەخسەکان چوونە ناو ئەو بازنەیەەوە و لەو بازنەیە درێژە و ئیدامەیاندا بۆ ئەو بازنەیە کە ئەویست بە پاوەنخوازی لە مڵاتە ئەویست بۆیە کۆتاکان نەیانتوانی حەقیقی نوێنەرایەتیکی حەقیقی بکەن کە ئێسا بەداخەوە لایەنەکان بێن لە جیاتیەوەی کە بەهاتی نایە هەمومان ئێسا بە یەکدەنگ لە هەرێمی کوردستانەوە قسەمان لەسەرەوە کرا بە هیچ جۆرێ نابێت کۆتاکان دەستکاری بکرێت بەداخەوە ئێسا یەکێک لە سکاڵاکان کۆتاکانە یەکێک لەو سکاڵانە هۆکارەکەی چی هۆکارەکەی ئەو ئەدا خراپەی کۆتاکان بوو کە کردیان لە پەردەمانی کوردستانە بەداخەوە ئەمە هەیە بەڵام بە هەموو واگەرێک گێسە بنە کۆتای تورکمان بۆ کۆتای ئەرمەن کە دانراوە لە دوای هەمواری یاسای هەڵبژاردن وابزان هەڵبژاردنی هەمواری پێنجەمە لەو کاتەوە کە دانراوە ئەمە لە عێراق یاسایەکمان هەیە لە عێراق پێم وابێ کاکتۆر لە بواری یاسا و دەستوورە شارەزاترە اختصاصی خۆیەتی ئەمە بە پێی دەستوری عراقی کۆتای نەتەوەمان نییە لە عێراق یان کۆتای نەتەوە نە کۆتای نەتەوەی کوردەیە نە کۆتای نەتەوەی عەرەبەیە نە کۆتای نەتەوەی تورکوانەیە کە تورکوان خۆی لە عێراق بە من ڕازیە بەڵێ خۆی لەوێ ڕازیە لە عێراق کۆتای ئاینی هەیە یعنی کۆتای ئاینی یان کەمەنت کەمی نەتەوایەتی ئەوان ئەتوانین بڵێن وەکو بە جۆرێک لە جۆرەکان وەکو کەمەکانی لە عێراق ئەڵێ کۆتای کەمینە کەمینەی نەتەوەی ژەیە یعنی وەکو کوردانی فەیلی ئەمە بەڵام نەتەوەی تورکوان ئەوەڵێ ئێمە نەتەوەی سێمی عێراقین نەتەوەی دووەمی کوردین لە کوردستان نەتەوەی دووەمین لە عێراقیش نەتەوەی سێوین ڕازی نابین پێمان بووترێت کەمە نەتەوایەتیبستکەگەبوونم دادگەی فتراڵی برێردا بڵێ گەرەەوە بۆ سەر ئەسلی یاساەکەی پەرلمانی کوردستان لە 92 سەد کورسی گشتی هەیە پێنج کورسی مەسیحیەیە نەخشەی سیاسی لە کوردستان کاریگردی ب لەسەر گۆڕینی لەسەر پێکهێنانی حکومە لەسەر دەنگدانەکانی ناو پەرلەمان بە دڵنیایی خۆتۆ کە 105 کورسێبێ لە 111 ڕاستەوخۆ 6 کورسی کەمەکات هەموو شتێک کۆتایە هەموو شتێک گۆرانکاری بەسەرێ بەس من پێم وانییە تاسیرێکی زۆر گەورە و گرانیە بێ لەسەر کۆتاکە بەتایبەت کۆتای تورکمان چکە کۆتای تورکمان سەر بەلایەنێ بوون ێسەیژە و لایەنە پێنجان بۆ دانەنێ دایان بۆ دانێ و چۆن جاری پێشوو ئیسراحەت دەریە چاندنیم جاریش دەریان چێنێ لە ناویستی خۆی؟ زۆر ئاسایە لە ناو خۆ ئێمە برادرێک یعنی نووسینێکی نووسی بوو لە مانجی چەندمانی لەمە پێش یەکێک لە پێشنیارەکانی ئەوە بوو بۆ منە کۆتا لە کوردستان هەر نەمێنێ
هر صوي عن ذكرتك إعلان يمكن بنمنا يك دو سي تشارت بين شن يك دو سي اف كوتاي جنان وانفرتانا بنمنا حوت هشتم كوتاي تركوان بي نو ده يانزا تركوان بي او واي وتبو بلا ما وي او نا اسا بنمنا لا يك با ارزوی خو چی ویست بول ترکمان کرد بندم پر و من یس شی می خط لیست کی خو تا پر پسینا او چه به پیکات کرد یانه بدونیای یعنی نامه برام باسی شخصی معین بلهم آسان او بونه من حزیله هبه کوتای فلان هبه خاتنا ولی با بی خط لیست کی و به ایما لگال و نین یعنی پیمان نه پیمان خوشا نه خوازیاری نه لگال وین هیچ کس یک تهمیش بکره لکورسان ایما براسی کامالی دادگری کورسان هزکانی و پاسویان تو امبلن بگشتی همیشه چیشمان لگل حکومت و بوا حکومت هاتو یعنی سیاستی تهمیشی بکره نا خوامو اوی لگل مایا اوی لگل منی بابروا امری ناجی چیکا کیفی خویتی ایما لگل منی ایما پیمان وایا همو کس پیویستا مافی خویی پی بدره و همو کس پیویستا بخوین ریتوا بلام خوي تمثيل يجي واقعي حقيقي راستقيري خوي بكا سباستن كاك تومان سبارد بوي كا اگر حل بجاردن بونامونا دادگاه فدرال سيمان كا بريارنا جاري كي كا بونامونا دوائي بخاتوا كاريگاري دي بلا سر ويكا حل بجاردنا كاش باري ونسي خود هندك قصة هي اگر گوايا سالي دهات حل بجاردن نكري لكردستان حكومتي كار باري كار بلا هر بيك جاري دادگاه فدرال حل بوشين تو سر وكا تيريم حل بوشين تو خوينو ابرز چي خوي اگر محكمة اتحادية وقرار نيا جاري كدواي خاتو وانا لروا قانوني كيو تأسيل لسر انجام داني انتخابات نابي اگر انتخاباتك بكري بو شكو او دعوايا فرماني سالاري تانية اجباري كوميسيونك عراق كيو بلا اجراءاتا كان راوسين تحسمي ام دعوايا امرت كري ايوا بو يعني اوا يشك بلا هنا كان اوان كدعوايا كردو ريكارا كان رابي جيريتا حسمي ام دعوايا اما نكرا والناو دعواكي دو دعواي كتومار كراوا فرمان سالاري ثاني امري ولائي ثاني براقرتني ركاره كان بويا اقل الرو اداري وقانونيكو سيديكي اجراءات الرواتا بسبنجيدو بلام اي دوخه سياسي كتشيلي اي اقل زوتر قراري كي لم تشنا بدري بيت لم بريا خدنا ام قصاني كي امو مانان اي كين اما مبررنا يعني نو دوخسني او جاردن كاك حشيم هو اما جنبو لقل دوخسني او جاردنو كالم اما كمالي دادگريا يا قرتوا قرانا ولراسيش على رابردوجا انتخابات كردنونا كردنا كي كلي لكي لا يشتي بارتي بو أوان كي ينوستي بدا ينجرسانو انتخابات ينكرو كش أن نا ينوستي وقل رابردو حوزات تأخير ينكر أم زارا شرعو بو كردين بويا أي اگر انتخابات لما نجدوا أنا كرام هاري ما تشيب ليه بسريا أو قليمان خوي لراسيا كمالي قليماني زوزور مترسيدار باس أكري هنیک پیانوای باشه تو پارلمان ادنامینه. انجمنی پارسگاه شنیه. حکومت کو کار بر رکه. سرکایتی هریم کار بر رکه. ام هریم قاوقی ما و تو. ای یعنی ام قاوقی ما و تو. اما هنگاو نانی بو اوی تحتیمی د صلات کانی بکریت بو کو پارسگاه یک معامله لگلا بکری لبران بر عراق. اما لواز بونو پو کانوی ام هریمنیه که ام هریم بد صلات کانی و هریمشی بیازه با پارلمانی و با حکومتی و بو باش اگر ام د صلاتانی شرعت و روایتی نمای خلق. شرعت و رواتینه ما سره کې شی بوچی سره کې شی بوشتي خراتر له شرعت و رواتي اسرباري اوش هند باسي قيلو قالي او كان باسي دو اداريه كان باسي هنګاونان بو نهشتي فدراليه كان كب ګوريني دستوري هميشه عراق كان امسلا سيناريو انا اگر امانه برپرچي بينو اگر امانه هر ميكرسان پاريزين اگر باورش من بويه زوب تایبت چيتي پارتي زور الانګل انتخاباتاين زور باسي وكن وهمو حزبكانيش فلام كيت الترجمه كي بوكر دار رازناكن كترجمه كي بو مصلحتي خوي لقال يعني دوايخه باش برسياره كوي چيتي پارتي ديموکراتي كردستان هم قصيه دفاعني لچيتي ماش اگر اوندا پيداگر لسروي خمي ام قواري هريميتي اوندا حريسه بو پاراستني قواركو او ولاري شيني ام هري انتخاباته پيويسته بو هري ميكروسان بل يك جار پيويسته انتخاباته اده فرمول قال چيتي ادب نيشن تاب گفتگو کنو رب کو نسر کومل اساسیت کوم انتخابات زو ضروره بو هری میکروسان ضروره بو پیدانوی شرعت و روایتی بو قهریم مقت بیس کی تو بو پارلمان ته بیتو بو یعنی بو کومل بو یعنی بلم تو رکوتنیج نا کی لگل یاو اشتویت شتکان و خوی برواو ابي سازش شبت سازش به معنی اوی سازش بو پاراستنی هری ما بو پاراستنی مت شکان بس خواسته کی ک لریم سکالا نو لدهو پارتی زورینا بیل ناو پارلمان ناو حکومت جاوی که نوشتنی که
لبرای برزم که دکتر بیستون کرده آیا ام قرارانی محکمه اتحادی نقشه سیاسی و گرانکاری رو آیا خودنا دوشت من پیم وایا تأثیری راست و خوی بلا سر چم که ناو پرلمانی کردستان چم کی زورینه زورینه ام چم کی زورینه آیا با دست پارتی و امینه با پیکنانی حکومت با زوزیر با او با پروژه اساکان با پروژه اساکان با اوی که تو چی بدل نبو خفای که لناو رفکانی پرلمان او چی بدل بو وکو برق تی پرانی تو او آیا اما خوی اروا تو خود پیش بینید چی یعنی پیدوی کتایی به زورنی پارتی دیر لده تو رای و قرارانو نازانی بلام دوشت معادله انتخابی گوره معادله هیزو او نا حکمرانی دوشت معادله انتخابی گوره یک اگر بازنکان دا باش بکریت با چوار بازنه این پیام وای تأثیری لسر کرسیکان و لسر معادله او به تو با پارزگای کدوها که تو حکمی زوربی پارزگاکانی تری هرم کرسان کی اما معادله اگوره معادله انتخابی هاو کشی انتخابی رقمات اگوره با کرسی دو تو کجماری کرسی که دل صاو یان زاو به صاو پینج و شش کرسی لی بتوا اماش دیسانو بوده هاتو معادله دنگان لنا هولی پرلمانا پرلمانی کرسان اگوره بوی اما ام دو خالان بتایبتی کم نین اگر روب داد کم نین اگر لداهاتو باش بس پیش بینی کراوه من روب دا اوی کیستا اکیتی داوی کرده بانمون گرینو بوی اساس لیکنی اوتو دو ساتو پینس کرسی اینجا کرسان بکره بچوار بازنا اینجا ری لماده سی و شش شباسی لصدا حود دکا که هر حزبی کده بلا صدا حودی دنگ کام برز بینی اینجا دتوانی بچه تا پرلمان هو خراب نیه با رایانه که؟ تعبی انتخاب رایگریه که من پیانا نزانم اما اساسی لماده سی و شش ازانم بلا لماده سی و ششی یاسه الوجهدنی پرلمانی کدوستان ازانم چوی مخالفه دستوره او اگر گری من او پیم وای او بابتا رودانی استم او بابتا جیگیر کریته او بابتا صوری من رودانی استم و اصلا جور اگل او هینیش دروسکات یعنی فرصتی نونراتی کردنی راستقینه با احزاب روسکات و او پیم وای او با آسانی بدیدی قانونی دستوری من او چکوه خوشن تنین لما دی سی و شش شیج داو بله وای بله راسته بله اوی که لفوکسی قصه کانه دو پرسه باز نکانه لگل بپلی امتیاز بابتی او چند کرسی کوتا کنه باشه بس هر خوی یکیتی ترسیه لوی که خوی ترسیه لال بجاردن یا خود دوی پیدوی یاسا که راز بکره تو چکا قصر سروی هر یکیتی پارتی خوان دست بیش خربون که کرسی کوتا کن بیکو دابنین انزامی البجارنی پیشویان بیکو پسند کردو یا سا کنین بیکو تی پراندو هیز لو راستیه ام راستی زور حشال نگرو با آوردانه و با سی سالی را بردو اکیتیو پارتی اوان خویان انتخاباتیان کردو خویان دوان خستو خوش تل انتخابات ترساول با ام قصه نلین او باز اکیتی خمی راست کردنو یا قانون اکیتی ای امو مانا نیج نبوین دوا من کردو یا ساکا بگوره باشه بس ما اسم اوی لدوزارونو ای امو بوین پروژه هست همان باشه لدوزارونو هر پارتی و اکیتی با او باشی کرسی او کاتر لدوزارو پینز با دوزارونو کرسی کتانه ما بو دوی لدوزارونو هم واریان کرده و من دوزارونو لو توقیتی که گران دروز بو بله تصور که لخلالی مان یک هاو دو جاری از سیال جاری هم وار کرده و او او یازده کرسیان زیاد کرد او پین ل صاو پین جو کردیم با یانزا ما برگه کی تری شان به همواره کی زیاد کرد او پلا پلا او فشارو زختی که گوران دروسی کرد بو حلب جارنی پارلمانی کرسان 2009 اما بشه کی تداعیات دروز بونی گوران بو سرش لیکم کورتی کم یان زیاد دستین ل حلب جارنا کی کیتیان پارتی والله اگر ام سی او کین حزب کان بعام دوکی دوخی باشه اوانه اما اگر سی نسبی مشارکه بکی با کدوم لاین دست راد بانم هر دو کیان وضعیت خرابه بلام اگر با من بلی کامیان وضعیت باشه اوانه من با و بجیالیم بود بوده هاتو با او نکیم بلام هر دو کیان وضعیت خرابه بلام با اما جوانه هنی نوی که تی دعوایی تو ما کردو ایا ما با مبر با اویتی عرقلا دروس که اگر با عرقلایتی او حق وای خوان ولام بنو که اما لوانه بشه کی با بیت و سرباری وش قصه کی شی و کو قصه کی دستوری آیا محکمه اتحادی صلاحیتی هی نصیب دیل دنبنه نصیب دیل وی تو الله ما یک باز نیه بیکه بچوار ای امل رابر دو قراری که محکمه آخر دلم دگرین او بوی اصلا اصلا که پارلمانی کردستان نو تو دو کبری کردستانی پسندی کرد اگر شتیک پیچوانی دستور بیه باشه الله اما پیچوانی دستوره وقت چون با اینی ازیدی که میتونن تکلیفی مجلسی نواب عراقی کن اگر هم وارکه انکر مراعاتی اما دبکره سپاس دکم که دکتور سوارد به حلب جارنی او پارلمانی کردستان دیاری که انجمنی پارسگفانی کردستان هیچ باسیگ نیه و ایوان هیچ دنگ باسیگ نیه که حکم تاو که سایج قراری کتای پیرانی انجمنی پارسگفان توزه درنگتر بود دوای حال اینی پارلمانی عرب کردستان بود دیار اوش قصو باسی نافرمی لسر کراو
بلام تا او کیسا هیچ اگر یعنی هیچ برواری چی فرمی نیه بو ای که لکورستان هلجارنی پارزکان بکره دیاره بپی او قانونانی که لکورستان هلجارنی پارزکان راست و خو هرمی کورستان خوی بو ای پردامان یرمی کورستان یاسای بو دابنه ریکار و پیرو و امانه که اون لکورستان و سرچاو اگره بلام او نیجه های اوش بدلنیایی ایسا من بم لجه و برزانه ایساس سروک و جهگر و امشتانن یکم کسا بم که پیداگری یکم لوی که انتخابات گره چون که امانه خوی انزان که چن محریج نران دره چن یک امانه احراج بن بله بله چن احراج بن که اچ نداره و که پی سروک چی ماو بسرچو جهگر چی ماو بسرچو وزیر چی ماو بسرچو زور نخوش اما بله امیتر امانه خوش انستی پی اکن بویا بس یوادارم هم هستا یعنی امان بین سرخط سرو دک سرو کی حکومت کار برکرد توی دیمانه بین سرای دیموکراسی لیم جا اما گرنگه یعنی اما امانه یسا دفاع بونه من زور جاد الان با دفاع لدستور کن لی اصاب کن لی عراق بلا هم لکم یاسا که تو تا بین قاقت تی پراندو لوی که خرق یاسات کردو یعنی یاسات شکاندو یاسات پیشیل کردو یاسات به برجواندی دانا آبوی براسی چه هلبجارنی انجمنی پارزگا کن چه هلبجارنی پرلمانی کروسان کوره چه هلبجارنی سندیکا کن کوره ایچیتی کن نازانم شت مدنی کن لمولاتا هموی بسر چوا کاکا اینا 26 سندیکا و کامالا و دامزرا های دو اداره ایل کروسان یعنی امانه بس خویان بین باز کن بو اوان اشتالا دانوا هر شیه مومانه نمینه تو اونه خرابکاری و کلادن لیاسا و یاسا شکریانه پلا مولاتا بلا مانه هیچ نکنه اوی که یعنی ام امره لکرکو چی جوین خلق زود پرسیاری اوی کرکا که امان هموش تیک با قربانی برجواندیکانی خویم برجواندیکانی خویم لپیش هموش تیک اوه که اکسکی ابوایا ابوایا همو کردستان لسرو همو برجواندیکان و برجواندیکانی خوی انیان بکرده اتا قربانی هم بلا امانه نفهمن بو یک حکی من براسی همو امشتانه پیویسا بجدی قصی لسر بکری هل جارنکان لکروسانا یعنی مدیل یک بید نزانم تیگیشتن یک بید که بایی تر هل جارنکان دوان اخری یعنی دوان اخری کاتی بود دابنده لسر بزرگی فدرالی مودا کتایی بمنه هنه بلوشن نوی پرمانه بله بلامیتر خو امانه لکتایی ها که حکیب لکتایی ها ایم بداخوا تاوکوی سیش صفقات دوره بینه تاوکوی سیش با امنا راست دادگای فدرالی که امال قراری قطعی دا بو کروسان که ام قراران یعنی که دو اخراو دادگای فدرالی اسکالا که لسر رو بجارن پیوین چاوری رکوتی پارتی وی کتین؟ من پیم واقع بشک بشک لوانه او بکم دولانه لوانه لوانه امان که حکیم امان خود تاوکوی سل عراقی شهر لهمو جبگی چی عراق امانه نیونر یعنی که لدادگای فدرالی و آنها دو کردیله یکیانو و یکیانو لکومیسیون دوانی لی یکیانو و یکیانو لفلان یکیانو و یکیانو لسرکاتی کمار و لپرلمان و لو یعنی هموی دعوش کرده خو آنها هر کروسر یه دعوش نکرده من تصور ما الانی اروپا و گرچه بنصر مری خومنی شوانی شم بو خویان دعوش کرده آن بود و آن بود من یعنی دعوش یعنی کرده بلام من قصه چه يعني زور بكورتي لسر هم لسر دعوة كان قصب كان إما أم دعواني ككرا لسر كوتا هموار كرا نقل لسر ياسا أصلك أو كوتا أو همواري كالسالة 2000 على أم مادة يعني سبوا هنا كما دي سيوشش أو يك حوت بين شكز ششكز زيادة يعني لويا أو زيادة لوا هني بلام إما هذا ياسا کروسان آله کروسان چند بچن ناوچه چی هلب جاردن آله یعنی لیاساکی کروسان تیهتی آله چند ناوچه یک بز ناله چند ناوچه دیاری نیا بلام عراق من که یعنی هند یک بدادات چونم بکر عراق آله پشت بست به یاسا هلب جاردنی عراق این عراق ها یاسا هلب جاردن بنمایه که بپی بازنه انتخابی محافظه بعضی انتخابی در کروسان اکینا محافظه بپشت بز به دستور عراقی کوتای نتوانیه که ترکوانه لیرج نیه یعنی اوی که ایسا زیادتر فوکسی لسره امیانه ام دو توریه نگوی که بگرینو با او هندگ لین
اسام شتانی فرراو تناو میدیا ناو شقام کبوانو منا اما هموار به بچتو سر اصله که زور باس زور جار باسی باسه کم بانو منا لانی مبستیم به کومل هیز بروات دروی موضوعه که خوین خلصتالا که ده هروشی لخو گرتو که اکتور گرانوی بو اصلی اصاکی انجمن نیشتیمانی کردستان بله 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 زیاد کردو کرسی ارمنی زیاد کرد یعنی من لگل برزان ل یچتی نیشتیمانی کردستان لگل او کاگا منجی اوی انجمنی پارزگا اوان دقیق لسر اوی بلام لعنی تر امانه ایساره اکا بوی قصی تر یه باشا سوارد با هولکتانه بو پیکنان لیستیک بو البجان بر لیستیکی هاو باش بو البجانی پرلمان کردستان ایستان دست کودو که کمالی دادگری؟ تا ایستان ها بردوامی نیواداری دست بان که که یعنی لیستی اما هولا کمانوی که لیستی چی نارازی لکروسان دروز بی امن است ناراضی دروز به ما کو کامل ادادگری کردستان پیشوازی لیکن آمدی اگر نا اما لگل بران و لگل گرتوی اسلامی کردستان لگل اسلامی کن امانوی لیستی چی اسلامی دروز بید و هم لیست اسلامیش امانوی تجربه لیستی اسلامی مشخالی کرد که بو گوازین و بو حریمی کردستان بو همش درگاه من کراوه بو یه گرتوی اسلامی کردستان درگاه من کراوه بو همو اسلام خوازن لکردستان بلام هیوادارین هیوادارین عمل بجارنا لیستی هاو باشی ناراضی یعنی اسلامی یعنی لیستی هاو باش با کتایینا با زیو گندالی کن لکروسانا دروز ببی سپاس دیگم که چون من با لسر موچش بسیاره که لیف کمم رونامه یکی سودانی ها بولامی این فراکسیون کردستانی کن بلا امادم که موچه راست خود آباش کن بلان با مرجه که حکمت داته هم پیبده و دوباره گراوته و به پی اوی کلاسه بود جهات و چی لدخمین روی سوارد به موچه؟ خوی باشه اگر هنی لحیزه کن لحریم کروس هنه تقلی هن لیاسر و کوابیت همو اینجازه که یوان بلکاتی که اما پلین فشگیری زور بی فراکسیون کرده کن و باشه لعربه کن ایشی که بوم یاد داشت اما یک دو هم بابتا کمن ایما و من فرمدل حزه کم موچا فرمانبر بکوام ریگا بکوام وسائل لسری مانگا موچا که پردری جوازی نکره لگل بخواه اما تحصیل حاصله هزار جاده خوشی لو انا شغل كام رجع كنبر والله ام هواي مزيف بانا بخش نوا با هواي مزيف وخلق بلا ري انا بنو تشاشين لكن امر قرار دراوا اما كي قراره شي تي دانا ما كي سوداني او الله ايما لاري مانيه مو مانع مانيه بلان بس شي بم دو خاله او دو خاله كاشتي سري او كان هيك يعمل الرابر دو ابي حكومتي هرمي كرسان داتا وزانياري موتخوراني هرمي كرسان بابا بعراق یا وقتی چون ایا بچه میکانیزم که یا اما قصو قیل و قالی سر برگی دومی که زور اساسی کرد. علیه چی نو با قانونی موازنه. چون ام بابت کاک حکمی برد لرابر دو هوار من کردو. ام بابت ربطی با صرف و هیا پیوندی هیا با صرف و تو حکومت عراق خوی برگرانی داره یا خاطر استوی خوی یعنی کاتم کم ایلا دبی یاسا که همار بکری تو صد لصد لرابر دو بس همار کنه وکش دو دو که بودوی نو یک شو یاسا دانه سالی تازه یعنی ریگه دروسته که اگر حکومتی هرمی کردستان یعنی هاولاتیان هرمی کردستان و متخوران پی انوایه ام موچه رب تبیتو ببخواه ابل قانونی موازنات جوی کری بوی حکومت عراق با قانونی موازنه که برگرانی داره بخاطر استوی خوی چون او استا اگر هیچ تیر نکره او نقطه زور مهمه که حکیم او آماده قانونی موازنش در چوه یا ساکر شو هیه پشکی هیه با قرض با توی انیره یعنی چه جایی راست خوب به همواری یاسای موازنه و به خرجی فعلی لقانون که بگران کاری تیاب بکری راست و خور ربطی موچ خور که با بخواه اما جورگ لوهمی تیاب و لخونی تیاب بایه ابید ریگ دروسته قانونیه اصوله که مجیره تبه که هموار کدنوی و سرباری وش کمال ریکارو هنگاوی عملیه که ما کمال پروسه ایوید که حکومت هرم بینه لداتای فرمان برای سپاسه حکومت هرم هاوکار با اون بابتا چکا جاوازی که گوره هیل بین قوانین کانی هرم کروسان و قوانین کانی لباری موچه یعنی ما زوشتی پیویسه سپاس تکم سپاس با برزان که چومان محمد دکتر بیستون همه سالا سپاسی هم دبتا سپاس با اوی برزان سپاس تکم سپاس با اوی بینه رانی برزان سپاس با اوکارانم خواهد